حەیدەری ڕێبەری ئاخێزی کوردەواری سەربەخۆ بۆ ماوەی 45 خولەک لەسەر باسی بارودۆخی ئێستای ڕۆژهەڵاتی ناوینی نوێ لێدوانیان کرد. دوای فەرمایشاتی کاک پەیمانی حەیدەری بۆ ماوەی 15 خولەک دەتوانن بە یارمەتی یارانی ئاخێز لە خۆتان پەزیرایی بکەن. لە دوای 15کە دەگەڕێینەوە سەر تەوەرەکەمان و کاک پەیمانی حەیدەری ڕێبەری ئاخێزی کوردەواری سەربەخۆ لەسەر باسی چۆنیەتی ڕووبەڕووبوونەوە لەگەڵ ئەو بارودۆخەی ئێستای ڕۆژهەڵاتی ناوینی نوێ 45 خولەکی تر لێدوانیان دەبێت. تکایە پرسیارەکانتان ئامادە بکەن و دوای تەواوبوونی فەرمایشاتی کاک پەیمانی حەیدەری ئاڕاستەی جەنابیان بکەن. لە کۆتاییدا ئێمە کارەکانمان تەقسیم کردووە لە بەین یاراندا، تکامان ئەوەیە پێبەندی ڕێنمایەکانی مەراسمەکە و هەروەها بەشی ئەمنیەت بن. بە سپاسەوە. ئاغای حەیدەری خزمەتتان. مردانێکی. ئۆه ببەخشن. وەختان بەخێر بەخێر بێن. ئێمە ئەمشەو لێرە کۆمەڵی باسەکەین هاوکات لە سلێمانی و لە سنەی شارەوانی. باسێک ئێمە لە گارەکەین ئەسڵەن ڕەبتی بەوە نییە کە باسێکی ژۆرنالیستی بێ دانە هیچ گونە ئاگاهیەک بێ سەرفەن فقط ئیعلام مەوزعێکە لە خوێندنەوەی وەزعیەتە ئێستایی ئێمە و پاشان لە بەشە دووەم قسەکان ئەوەیە سەر چۆنیەتی ڕووبەڕووبوونەوەی ئێمە لەگەڵ مەسائلێکا کە لە ساتەوەختەکانە ئایندە کەواتە خوێندنەوەیەک لەگا اتفاقەکەوێ خوێندنەوەیەکی ڕوتین نییە کە ئێوە بیستبێتان. بۆیە من مەجبوورم لە بەشە ئەوەڵ قسەکانما ئەوەڵەن بێژم وەزعیەت چۆنە لە ڕوانگەی جەریانێکەوە کە گەرەکیسی خۆی بخاتە ناوە مەیدانەکە و خۆی تەرەفە ئەم جەریانە بکات. لە بەشە دووەم چۆنێتی ڕووبەڕووبوونەوە بۆ داڕشتنەوەی مێژوویەکی تر دەست پێ بکەم. کەواتە من لە ئەوەڵ بە موقەدەمەیەک و گەرەکمە وردە وردە هەم یارانی کە وا لە سلێمانی هەم ئەوانەی کە وا لە سنە و هەم ئەوانەی کە ئێمە بە شێوەی ئانلاین خەریکین بێتە دەستیان کە مەسائلێک کە بەحس دەکرێت چێ ڕوونکردنەوەیەکیان هەیە. ئەگەر لەگا دەست پێ بکەم، چەندین ڕەوایەت لە دنیای ئەمڕۆ مەوجودن کە دەسەڵاتیان لێ هاتە سەر دەرەوە و مێژوویان دروست کردەوە و ئەمە ڕەبت ئەدەن بە مەسئەلەیەکی فۆلکلۆری کوردی کە مێژوو لە کوێ دەست پێ دەکات. گشتتان داستانی یۆنان ئەزانن، داستانی سوقرات ئەزانن. سوقرات کەسێک بۆ ناوە خەڵکی public debate ی ئەکرد، گفتوگۆی ئەکرد و دیالۆگی ئەکرد لەسەر بەدیهیاتێک کە خەڵکە یۆنان پێیان وابوو ئەیزانن. ئەمە بوو بە هۆی ئەوەی کە گەورەکانی یۆنان سوقراتیان بردە مەحکەمەیەک. یەک دقیقە کاکە بێسە. فەیسبووکی نییە. کورە کاکە گیان بێسە. ئینتەرنێتەکەی بێمە باش نییە. نەیگەرەکە. بردیانە مەحکەمەیەک و لە مەحکەمەکە حوکمیان دا کە تۆ جوانانی یونان فاسد ئەکەی و سوقرات حازر بوو سەم شەوکەران بخوات بمرێت. ئەفلاتون لێو دوا لە خولقاندنە فەلسەفەی ئیدئالیستیە خۆیا هەمان چیرۆکی بردە ناوە ئەشکەوت موسۆل و مسالە ئەشکەوتە موسۆلی ئەوە بوو کە کۆمەڵێ ئینسان بە زنجیر کێشاون لە ئەشکەوتێکی تاریکا دانراون، ئاگرێ لە پشتیانا هەڵساگە، کۆمەڵێ ئینسان خەریکن لە دەرەوە ژیانە خۆیان ئەکەن و ئەمان ئەوەی کە ئەیبینن سێبەرە، هەڵسوکەوتی سێبەرە و تەمام دەریافتیان و خوێندنەوەیان لە جەهان لەسەر ئەو سێبەرانەسە. ئەگەر کەسێ لە ناو ئەمانە هەڵسێ و لە کون ئەم ئەشکەوتە بڕواتە دەرەوە، دنیای واقعی بوێنێ کە بێتەوە خوار و بێژێ ئەم دنیای ئێوە درۆیە و دنیای واقعی شتێکی ترە، هەر ئەوانەی کە وانە ناو ئەو ئەشکەوتە ئەو کەسە ئەکوژن. دەقاو دەق ئەمە چیرۆکە مەسیحە. مەسیحێ ماشیعێ کە یەهوودێ کە لە ژێرە هەزیزە و ئەگاتە ئەو جەنابوودیە خۆی مونتەزرە هاتنە مونجیەکە، فریاڕەسێکە. ئەم فریاڕەسە تێت ناوی عیسای ناسریە. عیسای ناسری سێ ساڵ دەعوەت ئەکا، دوانزە حەواری دروس ئەکا، موعجزە ئەکا، مردوو زێنگ ئەکاتۆ، گول ساخۆ ئەکاتۆ و ئەم دەسەڵاتیشە ئەدا بۆ 12 نەفەرە. بەڵام شێوە ئاخر، شام ئاخر، دوای دوعاکردن لە لای خوا ئەگەڕێتەوە و ئێژێ یەکێک لە ئێوە بە من خیانەت ئەکا. یەهودا ئەسقەرۆتی ئێژێ من نیم، ئێژێ تۆ خۆت کوتت. یوحەنا ئێژێت ئاغا من قەت تۆ بەجێ نایەڵم، ئێژێ تۆ تا بەیانی سێ جار ناسینە من ڕەت ئەکەیتەوە. مەسیح بە تەنهایی لە سەلیبە دێ، بە تەنهایی. بەڵام ئەوەی مەسیحیەت بڵاوە پێ ئەدات دانەی یەهودی فەریسی مەسیحی کوژە بە ناوە Saint Paul، پوڵە موقەدەس، لە کاتێکا کە بەرەو. کەوا لەسەر سکدا تۆ تەزاهورات کۆمەڵایەتی دەس. لە پرچ چنین، لە پرچ ڕنین، لە کوڵم ڕنین، لە قوڕ پێوان، لە چەمەری، لە شین کردن، لە هۆرە کردن، لە موور کردن، تۆ بەردەوام تەزاهورات موختەلف ئجتماعی دەس و ئەمە بە درێژایی ژیان و ژین کردە هاتگە. تەنانەت ئینسانێک کە بە ئەم زوانە غەمی بووە و غەمێک کە ناتوانێ بیکاتە کەلام و ئەم کەلامە لە ئەدا کردنیا لەم ئازارە وەختی گەرەکێ بە سوورەتە هۆرە بیداتە دەرۆ شکست ئەخوا. کەلام چەمک شکست ئەخوا لە ئێشە دەروون. ناگەهان ئەگۆڕێت بە ئاوا، ئاوای سەرەتایی حەیوانات. منداڵ، منداڵێک کە هەزار ئاوا وا دەروویە. ئێوە لە هۆرە بیستەکتانە ئیتر وشەیەک ئێژێ ناگەهان شکەست ئەخوا ئەڕواتە سەر ئاوا تا دووبارە بتوانێ ئەو غەمە هەڵبێژێتەوە بە وشە. ئەمە بە تۆ چی ئێژێ؟ ئەمە بە تۆ ئێژێ تەمەدونێ مەوجودە. ئەم ئینسانە کەسی مردگە، برای مردگە، دایکی مردگە. فەڵەک گەدا بای، فەڵەک گەدا بای، فەڵەک لە هەفتە یێ ڕووژ جوور من وەپی بای. تو دەوران دەورانە دیگە داخم ساڵێ تر دەوران و کێ بۆ کێ شانشین بۆ کێ ڕەنجە بۆ بۆ تو دانەیە کورد هاتگە شعرێکی موسا و شەبان و مەولانای لە مەولانای ڕوومی بە زوان فارسی اقتباس کردەوە و بە زوان کوردی بتکێسی تۆ وەختی ئەوەی مەولانا ئەوێنی وەختی ئەوەی کاورای ئیلامی ئەوێنی ئاسمان تا زەوی فەرقەکەتە لە یەکتریا بۆ لەبەر خاتری ئەوەی کە تۆ وەختی تەخەیول ئەکەی وەختی خیاڵ ئەکەی کە لە ناوە یەک حەزارەت و تەمەدونا ئینسانەکانی چۆن فکرەکەنەوە چۆن هەڵسوکەوتەکەن دژکردەوەیان چۆنە و تۆ گەرەکتە سناریۆیەک نەمایشنامەیەک بنووسی دەقاوتەق ئەچیتە سەرە کەلەماتێک مەوزەعێک کنایەگەلێک حەرەکاتێک کە لەو فەرهەنگە مەوجودە خۆ تۆ ناچی لە غەیب ببینیتی بۆیە تۆ لە ئەوەی فارسیەکە سلسلە مەراتبێک لە تەسلیم بوودەگی ئەوێنی لەوەی کوردیەکە تۆ حاڵەتێک کە موسا کوڵ ئەگرێ گوێ ئەگرێ لە کاورای شوان لە پڕێکا وە فزولی کە گوێ قوتۆ کردەسۆ پێی وایە زۆر خاوەن دەسەڵاتە ئەڕوا ئەنەوێ لە پشتی ملی پەلاماری ئەدا دووسێ جمێنی لێدا پشتە ملەیەکی لێدا دەستۆتەکە من لەوەی مەولانا نییە وەلێ تۆ ئەگەر گەرەک توێ ئەمە بە زوانە کوردی داڕژێنی حەتمەن ئەم تەسویرە تێتە بەردەمت چون ئەمە تۆ لە دایکە ئەیبینی لە باوکە ئەیبینی لە هاوسێت ئەیبینی لە باوە گەورەت دیتە ئەمە حاڵاتێکی تایبەتە کە کوردت پێ ناسێنی. زمان فەقەت وشە نییە. حەرەکاتە دەستە، حەرەکاتە ئەنگۆز. چۆنێتی دەربڕینە حاڵەتە پێکەنینە، شادییە، غەمە. حاڵاتە چهرەس، هەڵسوکەوتە، ڕەفتارە، ئەمە زمانە تەمەدونە تۆ. بۆیە کاورا وەختێ کاورای شوان وەختێ لە موسا عەتاب و خەتاب ئەوێنێ ئەوجا ڕووەکاتە خوا. ئەژێ چەو داخستنە یە پەیخەمەرە. یا پەیخەمەرە یا کوڵەی شەڕە ئەوڕە تەکە خوا شەڕ ئەسی خەلکیش تەڵەبکارە تەکە خوا ئێژێ تازە ئەمەی کە خۆی ئیدعا ئەکا پێغەمەرە ئەمە شایعەس ئێژن پێغەمەرە ئەمە پێغەمەرە ئەمە پێغەمەر نییە و کوتەی شەڕە تۆ ئەم تەسویرە بۆت ئاشناس تۆ هیچ جۆرێکی تر ناتوانی فراغە ئینسانێک ئینسانێک کە خواردنی ناوی زەوقی، ئینسانێک کە شکستیان پێ داگە لە تەعامول و بەرخوردە تەکە خوایا بوێنیت و وەختێ ئێژێت موسا ئەنەوێ لە بۆق ملی لێی ئەدات ئێژێت کەڕەکیەکەی ئەدڕێ تەسویرە بسیار ئاشنایەکە ژنە ئێمە سینەی خۆی ئەدڕێ سینە ئەکوتێت کەڕەکیەکەی ئەدڕێ دا ئەنیشێ دەمێ موور ئەچڕێ. ئیتر ڕازەکا خۆ هەڵناخاتەوە، خۆ بابەکەرەم ناڕەخسێ، خۆ پوتێ نەوت بە خۆیا ناکا. کاملا تەسویرە بسیار عادیەکە کە ئینسانە کورد کە ئەخواتە ناوی زەوقی کە ئێشی پێ ئەکات دانیشێ موورێک ئەکا، هۆرەیەک ئەکا. من ئەمانە بۆ وت؟ بۆ خاتری ئەوەی بیژم ئەوانەی تا ئیستە دەرکمان کردگە. ئەکرێ جەهان لە ئێمە نەوێت. ئەکرێ ئێمە تێنەگەیشتبین دنیا چ خەبەرە. بۆیە من سەرەتا ئیستە ئێژم چ خەبەرە؟ ڕۆژهەڵات ناوین یەعنی چی؟ کێ بازیگەرە؟ ئەمەی کە ئێمە لە پشتە هاوێشتن مووشەک و ساروخ و ئاگر ئەیبینین تەمامە داستانە یا ئەمە بەشێک لە سکانسە فیلمێکە کە خەریکە بەشێکی ئەکشنی تێئەخات تا narration داستانەکە، گێڕانەوەی داستانەکە لە سەرەتاوە بەرەو ئینتەها ببات و ئەمە سورعەتی پێدات. ئەوەی کە تا ئێستا ئێمە بیستگمانە و کەوتینە ناو گێژەڵوکەکەی ئەمەسە کە سوئالە گەورەیە کە لە خۆمان ئەیکەین کە ئەمە دەرهاوێشتەکردن تەزاد وڵاتانە غەربیە لەگەڵە ئێرانە لە کاتێکا ئێمە هیچ تەعبیرێکمان لە ئێران نییە. ئێمە چ ناسینێکمان لە ئێران هەس؟ ئێمە کۆمەڵێک پرتۆکیان خستەسە بەردەممان، کۆمەڵێک قسەمان تکرار کردەسۆ و ئەگەر ئەو پرتۆکانە لابووەن، ئێمە نە ئەتوانین ئەمانەی کە ئیستە من بە ئێوە وتم دەری بێنین لە خۆمان و لە کولتوور خۆمان و نەیشمان کردگە و ئەکەوینە سەر چیرۆکە دیگەران گێڕاندنەوە. با من مثالێکتان بۆ لێبەم. ئەمەی پێ ئێژن دەوڵەتە ئێران، ئەمەی پێ ئێژن nation state. کە ئەسڵەن مێژووەکەی شتێکی ترە، لە دونیای غەربیشا هەر واسە. سوار بەر چلی هاتگە. یە مێژووی کەزاییەکیان یەعنی درۆزنانەیان بۆ ئێران نووساگە. هەڵەگەڕێنەوە بە تۆ ئێژن ئێران تا بەر لە دەوڵەت مودێرن ئیمپراتوری بووگە. ئیمپراتورییەک لە چەشنە دەسەڵاتە عێڵی بووگە. ئەو ئالەگا تۆ ئەخۆیتە پرسیارە گەورەیە کە بۆچی ئێڵ؟ تۆ باز ئەگەڕێیتەوە جێگەیەک بەناوە دۆزینەوەیە کەسێ بەناو مفەکرێکی گەورەی ئیسلامی بەناو ئیبنە خەلدون. ئیبنە خەلدون حەتا سەرەتای قەرنە 19 هیچ کەس نایناسێت. لە دنیای ئیسلام هیچ کەس نایناسێت. یەک شاگردی نەوگە، یەک مەکتەبی نەوگە، یەک مەدرەسەی نەوگە، یەک کتێبی نەوگە لە هیچ کوێ تەدریس نەکریاگە. لە پڕێکا لە سەرەتای قەرن 19 دانەی فەڕانسەوی یەکێکە بۆ دەرەقا بە ناو ئیبنە خەلدون. و ئیبنە خەلدون لەوێ قسەیەک ئەکا. ئیبنە خەلدون ئێژێت هیچ دەسەڵاتێکی سیاسی بێ هەبوونە عەسەبییەت دروست نابێت. عەسەبییەت جۆرێک لە خیرەت، جۆرێ لە خیرەتی پەیوەستبوون بە کۆمەڵەی ئینسان، یا خوێنییە یا چیرۆکییە. عەشایری، عەشیرە، عێڵ. تۆ چۆن 2000 نەفەر هێزت هەس؟ دیتان لە ماجەرای خورشید فەرماندا دیتان ئیتر کابرا خۆ عەقڵی نەبوو، بەڵام هێزە هەرەکی لە پشتا بوو. 2000 ئینسانی لە پشتا. ابن خلدون ئێژێت سەرەتای هەر دەسەڵاتە سیاسیەک بە عەسەبیەت دەس پێ ئەکات. تۆ ئیدەی ئینسانت هەس کە عەسەبیەتی وابەستگیەک بە یەکتری ئەیانکات بە دەسەڵات. ئەمما ئەمە لە ناو ڕۆژهەڵاتە ناوەڕاستە لەم سەرزەمینە کوردەوارە غەیرە مومکنە. بۆ غەیرە مومکنە؟ چون تۆ هیچ عێڵێکت نییە لە عێڵەکانت یەکجار گەورەتر بێت. نیتە کە یەک عێڵ بێت، لەبەرئەوەی تۆ سەدان عێڵت هەس، هەمووشی بە خیرەت، هەمووشی بە شمشێرە و ئیمکانی نییە تۆ بتوانی بە شمشێر ئەمانە بشکێنی، عێڵە ئەوەڵ بشکێنی عێڵی دووەم ئەتشکێنێت. چۆنیەتی ئەمە بۆ ئێوە باس ناکەم. مثالێک بەم، عێڵێک هەس بە ناوە عێڵ قەجەر. قەجەر بنی لێ کۆڵیتەوە هیچ مەعنایەکی نییە. ئیلا گەزەر، گەزەریش یانی هەویج. تۆ عێڵێ ناو بنێی هەویج، بەد ئیدعا بکەی ئەم عێڵە تورکەمەنن و ئەم عێڵە لە هەرچی عێڵە گەورەتر بووگە و توانیگەسی عێڵەکانی تر بشکێنێت تا دەسەڵات دابنێت. بەڵام تۆ هەر ئمڕۆ عێڵە جافە دەست لە ناو بەغداد کفری، کەلار، چەمچەماڵ، شارەزوور، کامێران، سنە، جوانڕۆ، کرماشان، سەرپێڵە زەهاو، دیواندەرە، سەقز، جاف. زیاتر لە 5 ملیۆن نەفەرە. ئێڵە قاجاڕێک کە 130 ساڵ دەسەڵاتی وا وەدەسەوە. پووڵی وا لەدەسا. ژنە زەریفی وا لەبەردەسا. حەرەم سەرای وا لەبەردەسا. ئەتوانێ خۆی تەکسیر کا، خۆی فرە کا. تۆ ئمڕۆ 10,000 نەفەر لە ئێران بە ئێمە معرفی کە ئێڵە قاجاڕ. مەوجود و تۆ نایدۆزیتەوە. پەس ئا لەگرا تۆ ئەوێنی ناگەهان پەدیدەیەکە بۆ دروس ئەکەن بە ناوە ناسیۆنالیزم ئێرانی، دەوڵەت ئێرانی. دەوڵەت ئێرانی قەبیلەی جەدیدێکە، ئێڵێکی جەدید دروس ئەکەن بە ناوە دەوڵەت ئێرانی. کاریان چیە؟ کاریان ئەمەسە ئینحسار حکوومەت کردنە بەم قەڵەمڕەویانە لە دزاوێ. لە پشت چی؟ لە پشت چیرۆک ناسیۆنالیستی. چیرۆک ناسیۆنالیستی بۆ پەرێشان حاڵان وڵاتێک کە گەمارۆیان ئەگری لە وەزعیەتی کۆن دەریان تێنی ئەیان خەیتە ناو وادی ئاشوبێک سەری لێ ئەشێوێت ناچارن بەجێی ئەوەی کە کۆمۆنیزم قبوڵ کا کە زۆر ناخۆشترە زۆر ئاڵۆزترە قبوڵیشی کا و قبوڵی نەکا بەرەو ئەم ناسیۆنالیزمە زاهرەن ئێشێ بچێت ئەمە. دیسانەوە ئێمە کە نازانین کارکردە ئەم قەبیلەیە جەدیدە چییە، لە خۆمان ناپرسین. ئەمانەی کە ئەڕۆنە ناو ئەم قەبیلەی جەدیدە ئەونە ساحێب ئێران، سەڵاحیەت حکوومەت کردن لە کوێ دێت؟ بۆ؟ لەبەر خاتری ئەوەی فەلسەفەی سیاسی لە یۆنانەوە دەست پێ کات. کۆمەڵێ ئینسان هەن کە ئەتوانن لە دەور یەکتریا خڕ بوونۆ، مەجموعەیەک گەورە دروست کەن شارێ بخولقێنن ئیستا ئەم شارە ئیتر وەکو بنەماڵەیەک وەکو چوار هۆز بە یەکۆ ئیدارە ناکرێ جەمعیەت زۆرە ئەشێ کۆمەڵە یاسا دابنێ و ئەم کۆمەڵە یاسا عیدەیەک دابنێ تەتبیقی کا و ئەوانیش قبوڵی کەن و فەرمانی لێ بوون بۆیە سەرەتای دروستکردنە فەلسەفەیە سیاسی لە دەوڵەتشاری یۆنان دەست پێکا بە کامە گریمانە هەموو ئینسانەکان بەرابەر و ئازادن کە بەرابەر و ئازاد بن کەسێک کە ئەبێ حاکم کەسێ ئەبێ بە مەحکوم ئێشێ ڕابتەیەک لە بەینیان بوێ لە فەرماندان و فەرمان گرتنا عیداڵەتی تیا بێت بەرابەری تیا بێت ئازادی تیا بێت بۆیە تۆ فەلسەفەی سیاسی ئێستا لە پێناسەکردن ئەوانەی کە سەڵاحیەت، شایستگی حکوومەتکردنیان هەس، باسی چی ئەکەن؟ باسی جۆری تایبەت لە دایکبوونیان ئەکەن، بەرتەربوون تەبیعی. مەسەڵەن ئەو بەرتەریەی وا دایک و باوک نسبەت بە مناڵ هەسیان، چون ئەمان مناڵیان دروست کردە، چون ئەمان ئەم مناڵیان هاوردە، ئۆتۆریتەیان هەس بەسەر. ئەو بەرتەریەی کە پیرێک لە زووتر لە دایک بوونا بەرامبەر بە گەنجێ هەسی. ئەو بەرتەریەی وا ئینسانێ بە هۆی خسڵەتە گەورە و مەچەکە گەورە و شەڕکەریەکۆ بەسەر دیگەران پەیای ئەکا. ئەمە خوا لایق نیەس. ئەسڵەن تەبیعەت وا دروستی کردە. ئەمە لیاقەتێکی ترە. یا تۆ لە خوێنێکی موقەدەسی. ئەمیش لیاقەت حکوومەت کردن نیەس. و ئەفلاتون یەکێکی تری پێ ئیزافە کا، باندەستیێ عەقڵی و زانایی. خۆ ئیسە ئێمە دیمان ئێمە شتێکمان هەس بە ناوی سەڵاحیەتە حوکمڕانی، بەڵام هیچ وەخت بەمە فکرمان نەکردەوە کە ئێمە شتێکی تریشمان دەبێ هەبێ، بە تایبەتی بەو تایبەتمەندیەی کە ئێمە لە عەسر مۆدێڕنا تێکەوتین بە ناو شایستگیە، مالکیەتە، خاوەنداریەتیە، دەوڵەت مللەت. ئیستا بێینە سەر ئەو نوکتە کە بۆ تورک بەم خاکە ئێژێ تورکیە؟ بۆ مجهول الهویە یەکە معلوم نیە کێیە بەم وڵاتە ئێمە ئێژێ ئێران؟ بۆ کابرایە لە بەغا ئیدعا ئەکا ئێژێ من لەسەر کورسیە بەغا دانیشم من ساحێوە ئەگرامە؟ ئەم ساحێو بوونە لە کوێ دێت؟ لە قەواڵە دێت؟ لە مڵک شەشدام کڕیاک دێت؟ لە کوێ دێت؟ ئەگەر ئەمە نەبووگەسە هۆی بیرکردنەوەی ئێمە، ئێمە ئەسڵەن پەیمان نەورگە خەریکین چی ئەکەین؟ شۆڕش بە ناو چی ئەکەین؟ لە بەرامبەرە کێ ئەیکەین؟ گەرەکمانە چی بەدەست بێنین؟ چون ئێمە ئەسڵەن نەمانزانی بە شۆڕش یەعنی چی؟ ئەسڵەن نازانین شەڕ یەعنی چی؟ ئێمە دەرکمان لە شەڕ دڕین لەشەکانە، دەرگیربوون دوو سەگە. ئێمە نازانین کە ئینسان شەڕێک کە ئەیکات چ فەرقێکی تەک شەڕ دڕندەکان و حەیوانەتەکان هەس، یا ئامدانە وایان پێ کردگی یا زاهرەن ئەوەی کە وەبەر ئێمە کەوتگە شێوەیەکی تری بە ئێمە نیشان داگە. کە ئەمانە وت وەکو موقەدەمە تێمە سەر وەزعیەت ئێستا. ئێستا ئێمە چی ئەبینین؟ ئێمە کۆمەڵی دەعایە ئەبینین لە ژێر ناو ئەوەی کە. یە ئیسرائیلێ مەوجودە، ئەم ئیسرائیلە دوژمنی وڵاتێکی ئیدئۆلۆژیک و دەوڵەتێکی ئیدئۆلۆژیکی شێعەی ئێرانیە. چون ئەو وڵاتە ئیدئۆلۆژیکە شێعە ئێرانیە تەهدید لە ئیسرائیل بە نابودی ئەکا. و ئەمما ئێمە نەزمێکی بەین المللمان هەس کە قەواعد بازیەکی هەس، کەسێک ئەم نەزمە ئەپارێزێ ئیاڵات متحدەی ئامریکاس. ئەمما ئێران یاخیە ئەم نەزمەسە و ئیاڵات متحدەی ئامریکا لەبەرئەوەی دەسەڵاتی خۆی بێڵێتۆ ئەشێ ئەم ئێرانە ئەدەب کا و بیگۆڕێت. تەمام ئێمە وا ئەفکرین. زاهرەن ئەوەی ناوی ئۆپۆزسیۆنە تەنانەت بە باڵە کوردیشیوە وا قسەی کردگە ساڵهاس. بەڵام ئایا واقعەن ئەم قسە واسە؟ ئێمە یەکەم دیمانە کە من کەڵکی لێ وەربگرم بڕۆمە دواوە تا تۆ قیاسێ دروست کەی ئەمەسە کە لە یەکەم حەملەیەکا کە کریا بە ئێران لەلایەن ئیسرائیلۆ ئەسڵەن بەر لەوەی جەنگ دەست پێ بکات کۆمەڵێ فەرماندەی پلە بەرزی نیزامی کوشت. بای خیاڵیشی نەهات. چۆیشی داخست، شایعەیشی دروست کرد عەلی خامنەییشی کوشت. ئۆکەی ئێران 46 ساڵە حکوومەتی جمهوری ئیسلامی هەس. ئێران سەردەم 1358 36 ملیۆن بووە، ئیستا 90 ملیۆنە. ئەرتشێکی داڕمیاگی ڕۆخاوی بێ چەکی ئامریکایی بێ کەرەستە و موهیمات هەبوو. ئێستا ئێران 46 ساڵ زاهرەن ئیشێ خۆی تەقویەت کا، ئەسڵەحە و چەک دروست کا، ساڕۆخ دروست کا، خەیلێ قودرەتمەندتر و بتەوتر بێ. ئەمە هەمان ئێرانە و وا ئەیان و لنگێکی وا لە ئوقیانووسە هندا، لنگێکی وا لە دەریای مەدیتەرانە. باشە 1358 سیانزەی ئابان 1358 سەفارەتە ئەمریکا کە خاکە ئیاڵەت متحدەی ئەمریکاس لەلایەن مشتێک پێکەتی تەرەفدار خومەینی گیریا کارمەندەکان سەفارەتە ئەمریکا بە بارمتە گیریا 444 ڕۆژ پۆشتە ئەمریکا شکیا. ئیالات متحدەی ئەمریکا بۆ ئف 16 کێ هەنار ئایەتوڵڵا خومەینی بکوژن چیە بوو؟ چیە پێدانەی قەدیانە بێت؟ چ فەرقێک؟ ئیسرائیل ئیدعا کە ئێمە حزبوڵڵامان لەبەین برد. ئۆکەی ئاغای ئیسرائیل ساڵ 1982 دوای ئەوەی کە تۆ لەشکری کێشا بەیروت، دوای ئەوەی کە تۆ بە دەستە ماروتیەکان ئۆردوگای سەبرا قەتڵ و عام کرد، لە پڕێکا گروپێکی چکۆلە کە دە دوانزە نەفەریش لێ ئەبوو لە ئیمتداد حەرەکەت ئیمام موسای سەدر بە ناو حیزبوڵڵا دەرکەوتن. یەکەم دەرکەوتنیان بە دوو عەمەلیات خۆکوژی بوو لە صبحگاه ارتش ایالات متحده آمریکا لە بەیروتا کە بە عنوان نیروی حافظ صلح چووبوونە ناو بەیروت. سازمان فلسطینی ساف چووبووەوە لە تونس و بە قەتڵ عامەکەی سەبرا. 290 مارێنزە ئامریکایی بێ ئەزافەیێ 30 سەرباز فەڕەنسەوی کوژران. باشە ئیسرائیل ئەم تهدیدە گەورەیە نەدی؟ دوانزە کەس بوون بۆمبێکی لەسەریانەوە خست وەکو کەوە ئەیانی کوشت. بۆ نەیکوشتن؟ بۆ هێشتی بوون بە میحوەری مقاومەت؟ بۆ هێشتی دێمۆگرافیە لوبنان بگۆڕن؟ بۆ هێشتی شێعەی ئەقەلیەت لە لوبنانا بە پارەیەکی زۆر تەبدیلە بە کێشێکی گەورە لە لوبنان کرد؟ پاشان میحوەری مقاومەت یانی چی؟ حزبوڵڵاهی لوبنان چووگەسە جنوب لوبنان ئێژێ من نایەڵم سەربازە ئیسرائیلی بێت بۆ بەیروت، لە کاتێکا باوەڕەکەی قەبلەن بەرعەکس بوو، لە بەیروتەوە خەڵک ئەچوو بۆ ئۆرشەلیم. ئێستا حزبوڵڵا چی دەکات؟ چیرۆکەکەی گۆڕیگە، تەرجومانەکە گۆڕیگە، بۆ ئێمە هەنێ ساروخ ئەهەنێرێ و تێرێ، لە ئەسڵا سنوور دروست ئەکا بۆ ئیسرائیل. ئیسرائیل جاران سنووری نەبوو، سنوورەکەی بە ڕەسمیەت نەئەناسریا لەلایەن فلستینیەکانەوە، بەڵام ئیستا بەهۆی حیزبوڵڵاوە، حیزبوڵڵا خەریکە سنوورداری ئەکا بۆ ئیسرائیل. ئێژێ حەقە نییە بێتە ئەم دیو، لە کاتێکا قەزیە ئەوە نەبوو ئەو حەقی نەبوو بێتە ئەم دیو، قەزیە ئەوە بوو یەک فلستینی دان بە وجود لبنان و بە وجود ئیسرائیل دانەنا. ئەمەی بە شاماتە دی، بە فلستینە دی، بە سوریەوە، بە لوبنانەوە، بە ئەردەنەوە و بەوەی کە ئیستا دژی ئیسرائیل بوو. بۆ مەگەر ئەیلول ئەلئەسوەدیان نەبوو؟ مەگەر مەلەک حوسەین 20,000 فلستینی نەکوشت؟ 1974 بوو، کەی بوو؟ سپتامبری ڕەش، ئەیلول ئەلئەسوەد. لەبەر ئەوەی ئەترسیا کودەتای بەسەرا بکەن و ئوردون لە دەست دەربێنن، یاسەر عەرەفات بەدەستی دێنێ. کەواتە ئێمە ئیستا تێئەگەین، باوەڕ کەی ئەم جمهوری ئیسلامیە هات ئیسرائیل بپارێزێ، نەهات ئیسرائیل لەبینەوە. باوەڕەکەی ئێمە قەزایا جۆرێکی تر تێگەی. سەدام حسێن باڵە ڕاستە هەیکەلە عروبە بوو و ئیسرائیل وەکو سەگ لێ ئەترسیا. بۆ؟ لەبەرئەوەی عروبە کە پەدیدەیەکی جدید بوو لەم ناوچە، یەک بیانووی بوو تا بتوانێت 20 وڵاتی corporate ی بە سەرانە خائنیوە لە ژێر ناوە چمکێکی با، چون ئەمانە هیچ کامیان لە ژێر چیرۆکی ناسیۆنالیستی عەرەبان نەبوون، هەر چیرۆکێکیان نەبوو. کوەیتی بوون چ مانایەکی؟ سعودی عەرەبستانی بوون چ مانایەکی هەس؟ سوریەیی بوون چ مانایەکی هەس؟ تا تۆ بیر لە چیرۆکێکی گەورەترا بناوە عروبە، ئێستا کانوونێکە بتوانێ ئێوە بە یەکەوە بچەسپێنێت و دوژمنایەتی یەهودە، نەک دژایەتی ئەم دەسەڵاتانەی کە هەرکام بە ناوە سوریە و تونس و میسر و لیبی سەریان هەڵداگە. تا تۆ بتوانی خۆت دەراوێشتر دەرەوە بکەی، تا بتوانی ئەمەی کە گرتتە سەر دەسۆ حفزی کەی. توێشە جمهوری ئیسلامیەکی بۆ بێری تام عروبە دەمکوت کا، تام عروبە نابود کا، تام سەدام حسێنە لەبین بوە. بۆیە تۆ بۆ ئەوەڵین بار لە ساڵ 1980 فرقەگەرایی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە دەوڵەتە ئێرانی دەستی پێکرد، حکوومەتە شیعە. لە کاتی کاکە وڵاتانە خاوەرمیانە و سەردەمە وانە ئەو جە سکولاریزمە. ئاخرین جەریان ئیخوان المسلمین لە میسرا کە بە ترۆر ئەنوەر سادات خالد ئیستانبوڵی اتفاق کەوت، بووە هۆی دەرکردن تەمام ئەم جەریاناتە ئیخوانیە و تفی کردەوە کۆمەڵگای سکولار ڕۆژهەڵاتی ناوەڕاست. لە ئەو جەمە خومەینی کتێبی بوو. لەگا ئێمە متوجه ئەوین داستان داستان کوشتن چهرەکان نییە. و من هەرە وەختی شەوتم عەلی خامنەیی ناکوژن. بۆ نایکوژن؟ لەبەرئەوەی عەلی خامنەیی بکوژن ئێران تووشی شەڕی ناوخۆ بێ. ئێران تووشی شەڕی ناوخۆ بێ، ئیاڵات متحدەی ئامریکا ئەکەوێتە ناو باتڵاق. ئەشێ کۆی کاتێ. کۆیشی بکاتۆ ئیاڵات متحدەی ئامریکا کرۆکی ئەشکێ لە ئێرانە. و دیتان ئەم بازی بازیە بەردەوام. کەواتە حزوور ئامریکا و ئیسرائیل لە مەنتەقە نە بۆ ڕووخاندنێ جمهووریێ ئیسلامیێ ئێرانە. جمهووریێ ئیسلامیێ ئێران ناوێکە، چیرۆکێکە لەسەر دەسەڵاتێ کە کە قەبیلەی دەوڵەتی واتیا. قەبیلەی دەوڵەتی فەقەت عەلی خامنەیی نییە. هەر ناوبانگدارکریاگێ لە ئێرانا ک ئمڕۆ خوەی وە ڕۆژنامەوان، بە موجری تەلەڤیزیۆن، بە گەورەێ ئێرانی ئەزانێد، جوزء تەبەقەێ قەبیلەێ حاکمەێ ئێرانیە و مابەقێ خەڵکەکە یەکسەر تۆ ئیشێ ئەم سیستەمە حفز کەی و نابێ بێڵی ئەم سیستمە بترازێت، چون ئەم سیستمە ئەترازێت و بۆ ئەترازێ؟ بۆ خاتری ئەوەی کە دیسانەوە من ئیستە ئیشێ ڕەجعەتی بدەمەوە تا بزانین ئێمە چەنێ خەبات ئەناسین، ئێمە چەنێ بۆ بەدەستهاوردنی مەبەستەکانمان ڕێگەی بەدەستهاوردنی مەبەستەکانمان ئەزانین. من لە debate ەکانە پێشووترەوە وتم دێ ئامریکا و ئیسرائیل هاتن بەر بە کارە ئێمە بگرن، ئێمە پێویستمان پێیان نەبوو، هاتکن ڕزگارە دەوڵەتە ئێرانی بکەن و ئێمە دەوڵەتە ئێرانیمان ئەڕوخاند. ئێستا من گەرەکمە لەگا تەوزیح بەم، ئەمە ئیدعایە، بۆ من ئەمە ئیدعا ئەتوانم بکەم سەڵتەڵەت تەڵەب ناتوانێ بیکات، کۆمەڵە و دموکرات و پەکەکە ناتوانێ بیکات، پارتی ناتوانێ بیکات، بۆ جمهوری خواهان ئێران ناتوانن ئەم ئیدعا بکەن؟ لەبەر خاتری ئەوەی کە ئێمە گشتمان لەسەر یەک فرموڵ ئەوان دەوێنین. ئەو فرموڵە چییە؟ کە بێنە سەر دەسەڵات و دەسەڵات لە دنیای مودڕنە ئمڕۆ بە شێوەی ئورووپاییەکەی بناسین، ئەو جۆرەی کە ماکس وبر ئێژێ دەسەڵات یەعنی ئینحساری وە دەس گرتنی توندوتیژی، سەبتی لە دایک بوون و نووسینی مردن، ئەوجا ئێستە ئێشێ لە خۆمان سوعال کەین. ڕەساڵەت، کارە ئەوەڵە حکوومەت بەردەوام کردنە خۆیەتی نە خزمەت کردن وە خەڵکی. ئەحیانەن ئەگەر مەبەست خزمەت کردن وە خەڵکی بێ ئەوەسە کە بەردەوامی پێ دات. پەس بەردەوام کردن. ئەتوانێت خزمەتکردنیش بەشێک یارمەتی با بەو بەردەوامیە. ئێستا سوئال، حکوومەتێک بۆ دەزگای ئەمنیەتی دروست دەکا؟ لەبەر خاتری ئەوەی هەڕەشە ڕووی تێ دەکا. هەڕەشەی چی ڕووی تێ دەکا؟ ناوخۆیی و دەرەکی، کە چی بێ؟ کە پێش بە بەردەوام بوونی بگرێت. پس بەردەوام بوون مهمە. ئەگەر ئیستا بەردەوام بوون مهمە، ئێستا ئیشی بیژین چی بەر ئەگرێ بە بەردەوام بوونی دەوڵەتی ئێران؟ یەکەم گوزارە کە تێتە ناو زهنە گشتمانە مەسەلە یەک شتێکمان هەست بە ناو خەڵک و ئەم خەڵکە ئەم دەسەڵاتەی ها بەسەرۆ و لە داخی کە ژیان ئەکا ئەگەر ناڕازی بێ ڕووداوێک تیا ڕوو بدا فەرمانە حاکمیەت دابا کە فەرمانە حاکمیەت دابا نافەرمانی مەدەنی ئەکا کە نافەرمانی مەدەنی بکا ئێستە ئشێ لە بەرامبەرە حاکمیەتێکا کە وڵامی ناداتۆ و جواوی ناداتۆ بوەستێ کە لە بەرامبەریا ئەوەستێ چ اتفاقێک ئەکەوێ ئەکرێ ببێ بە شەڕیان کە بوو بە شەڕیان چ اتفاقێک ئەکەوێ دەسەڵات ئێرانی لە مەترسی ڕۆخان قەرار ئەگرێ یەعنی بەردەوام نابێ. ئیستە بۆ نە کۆمەڵە توانێ ئیدعا بکا، نە سەلتەنە تەڵەبە توانێ، نە حیزبی دێموکرات توانێ ئیدعا بکا، ئەیتوانی جمهوری ئیسلامی بڕۆخێنێ، نەتان 20 سەرانە کوردی ئەیان و ئەحزاب نووسراوە بە کورد ئەیان و ئێمە ناتوانین کار بکەین. بۆ؟ لەبەر ئەوەی تۆ لەسەر ئەم فۆرمە وەیسیایی. تۆ موعتەقدی ئیشی بڕۆی یە حیزبی دابنێی، یە ئەساسنامەیەکی بوێ، بێی یەی سەری قسە بکەی، ئەم مەردمە حەز بە تۆ بکا یا حەز بە تۆ نەکا و تۆ ئەو هێزتە نییە کە ئەم مەردمە تۆ بە کاریزماتیک بوێنی. تۆ کارێکە نەکەی کە ملیۆن نەفەر ئینسان بێتە پشتە تۆ، بە فەرمانە تۆ بێتە خیابان، بە فەرمانە تۆ بخواتە ماڵ. کەواتە تۆ کە ئەم کێشە نییە و ناتوانی ئەم تەقاومە دروست کەی، جمهوری ئیسلامی پێ ناکرێ. بەڵام سوئال، ئایا کەسێک کە گەرەکیسی جمهوری ئیسلامی بڕۆخێنێ و قەسدی ئەوەس ئەم دوژمنە لە بەین بوا، ئەگەر دوژمن وێت بۆی، ئەگەڕێ بە شوێنە ئەوەی کە بیدۆزێتەوە بزانێ بەردەوام بوونە ئەم مەترسیەکانی چین. مسالێ سادە بدەم لە ژیان تایبەتی ئێوە. ئەم خەڵکی ئێمە ئەمڕۆ گشتی فێرە ئەم مۆبایلە بووگە گشتی کۆمەڵێ قسە تکرار ئەکات و مەسەڵەن ئێژێ شەکر خراوە بوو بەردەوام بوونە ژیان خفت خواردن جەڵتە لێ ئەدا ژیان گشتی گەرەک کەسی ژیانی بەردەوام کا درێژی کاتەوە گشتی خواردنی حیسی ئەخوا سەحی ئەخوا و ئەگەن بە کابرای مەسەڵەن پێ ئێژن جگەرە مەکێشە بە من ئێژن جگەرە مەکێشە. ئەکرێ کەسایەتیەکی وەکو من کە ئیمکانی هەس جگەرە توشی شێرپەنجەی بکات و بەردەوام بونی ژیانی بخاتە ژێر تەهدید، شتێکی تری بێ کە بە سورعەت تەهدیدی ژیانی بکات. مەسەڵەن ئەکرێ من کەسێک بم ڕەشە مەست بکەم، سەرخۆش بووم، بنیشمە پشت ماشینێک کە سورعەتی 200 کیلومەتر 300 کیلومەتر چێ. قەتعەن تۆ بنواڕی پێیا ئەزانی زەلامێک بەم خووە کە هەسی بەر لەوەی جگەرە و شێرپەنجە بیکوژێ، دەعم سەیارە ئەیکوژێت تەسادوفە ناو خیابان ئەیکوژێت لەبەرئەوەی ئەم ئینسانە دائیمەن مەسە و دائیمەنیش وا لە پشت فەرمانە ئەگەر تا ئەم تیکە تێبگەین ئەو وەختە تێ ئەگەین تۆ بۆ خاتری ئەوەی بزانی چ شتێک و سرفەن بۆ خاتری ئەوە نەبووبێت کە سەواد خۆت نیشان بەی و ویستبێتی واقعەن گیانە تەرەف مقاوم بپارێزی، ئیشێ بزانی ئەم تەرەفە چ خسوسیەتی تریشی هەس کە ژیانی ئەخاتە خەتەرەوە. جمهوری ئیسلامی من ئیستە باسم کرد کە تهدید خارجی لەسەر نیە درۆ کرد. ئیستە سابتم کرد جمهوری و سابتیشی یەکەم کە جمهوری ئیسلامی دەستکردە دەست ایالات متحده آمریکا. سابتم. تهدید دوومیشی نیە. ئەی چ تهدیدێکی هەس؟ کەواتە هەر کەسێ گەرەکیسی لەگەڵ دەوڵەتی ئێرانی دەرکەوێ فکر کا بڕوا حیزبێک و ئەساسنامەیە دابنێ قاو بکا لە 50 نەفەر نە هێزە ئەوەی ئەوێ کۆمەڵی خەڵک بگرێ نە تەوانی ئەوەی ئەوەی بخا. وەلی من ئیدعام کرد جمهوری ئیسلامی بۆ ئەم کەسە. لەبەر خاتری ئەوەی وت کە بنواڕی بە دەوڵەتە ئێرانە، دەوڵەتە ئێران قەیرانە بنەڕەتی بەردەوام کردنی هەس. مەبەستم قەیرانە من یەک دەوڵەتە تاریخی بووگم، تۆ لە ژیانە دەوڵەتیا کە بردگتە سەر ڕێوە ڕۆژ و لەگەڵ کێشەیەکا دەست بە یەخە بگری و بەردەوام بوونە تۆ وا مومکن بووگە کە تۆ بەسەر ئەم کێشە سەرکەوتبی. و کە سەرکەوتگی فرموڵێکی جەدیدت هاوردە کە ئەم فرموڵە جەدیدە لە شێوەی ئەنستیتۆ، نهاد، و موئەسسەیەکی تر جێ کەوتگە. کەواتە تۆ ئەگەر 2500 ساڵ حکوومەتی بەردەوامی کردبێت، تا ئێستا 500 دانە ڕێکخراوەی بنیادین، بنەڕەتی، نەریتی بە درێژایی مێژوو تا ئیمە هاوردە. ئەمە یان نە لە تورکیا، نە لە ئێران، نە لە عێراق، نە لە سووریە تۆ یەک موئەسەسەت نییە نە گوزارش لە خلافەت ئیسلامی بدات، نە گوزارش لە ئیمپراتوریەتە عەزیمە ئێرانی بدات. نیست. لەگەڵ ئەمە تۆ نە سوننەتێکی یاسایی درێژکراوی بە میرات هاتووی مێژووییت هەس تا ئەوجا تۆ کۆمەڵێک کەست بوێت خوا لایق یەون سلسلە مەراتبیان بوێت و ئەمانە لە نێوان خۆیانا کۆمەڵێ نەریتیان دانابێ کە تۆ نەتوانی ئەو نەریتە بشکێنی و ئەوان کەسێک کە دەسەڵات وا لە دەستیانە دایوە کەسێکی تر دابنێ، ئەمیش دەبی. کەواتە هەر کەسێک کە بە تەخت سوڵتانی لە ئێران دائەنیشێت کۆمەڵێک چڵکاوخۆ لە دەوروبەری خۆی دروست ئەکات. بە مەحزێ ئەو کەسە بمرێ ئەم چڵکاوخۆرانە کەونە گیانی. بۆ؟ لەبەر خاتری ئەوەی گشتیان بەرابەرن، گشتیان جاشی یەک کەرن، هیچ کامیان لە هیچ کامیان گەورەتر نییە. و تۆ ئەمتە حەل نەکردە. مەرگە عەلیە خامنەیی لە پڕێکا دەوڵەت ئێران تووشی شەڕ ناوخۆی دەکا و تۆ ئەبوایە ئەمتە حەل کردایە. هیچ سازوکار قانونیەکی نییە، هیچ سوننەتێکی نییە. هەر کەسێ مخالفەت بکا لە بەرامبەر ئەوەی کە گەرەکی بوێ لە جێگەی عەلیە خامنەیی دابنیشێ ئەتوانی بە ڕاحەتی بیکوژێ. هەر کەسێکی تریش بتوانێ ئەو بکوژێ توانێ بە ڕاحەتی لە جێگەی ئەو دانیشێ. لەبەرئەوەی ئەم خەڵکە علی رغم ئیدعایەکە ئەیکات هیچ دەرک و دەریافتێکی لە دەسەڵات مۆدڕن و تەنانەت لەوەی پێی ئێژێ حەق نیسێ، واقعا نیسێ. ئەو خەڵکی ڕۆژهەڵاتی نێوەڕاستە وا ئیدعا ئەکات دینیە، تەنانەت دینیش ناناسێت. بۆ دین ناناسێ؟ چون تۆ لەو دینە، لەو ئەدیانی ئیبراهیمیە، تۆ خوایەکت نیە گەردەن کەش بێ بە تەنهایی. خوایەکت هەس کە بە ئەقڵی تۆ ئینسان ئیحترام دانێت. کە لە ئیسلامیەکە ئەوێ تۆ ئەوەی کە خوا تۆ کاتە خەلیفەتوڵڵا، تۆ ئەکاتە کەرامەتدار. داستانێکی شەز بە ناو ڕۆژە ئەلەست. داستان خیاڵی ئێژێ خوا ڕۆژە ئەلەستا زوڕیەتی بەشەری حاسل کرد. پێی وت ئەلەستو برەبکم قالوا بەلا. عەهدی لە ئینسان کرد. وتی من خوای ئێوە نیم؟ گشتی وتیان بەڵێ. کەواتە وتیان بەڵێ، خوا لەگا قەوڵی گرت. مەولەوی ئێژێ من ڕۆی مامەڵەی گردین خاوس و کەس، جەوڕاسە بازاڕ شارەکەی ئەلەست، جەسەد دوکانچەی شای سەرتوجاران، ورگرتم کاڵای باڵای نازاران. ڕۆژەکەی ئەلەست. پەس خوا ناتوانێ لە پڕێکا تۆ بخاتە جەهەنەم. قەوڵی لێ سەندیە. خۆم پێت نیشان نەدا؟ پاشان ئیجە تۆ نەتزانی لە بیرە نایە تۆ پێغەمبەرە بۆ ئەهنێرم ئینزار ئەکا. ئیجە وا مەکە وا بکە وا مەکە وا بکە. ئیتمامە حوجەتی کرد و تۆ ڕعایەت نەکرد عەزاب ئیلاهی بەسەر هات ئەتگۆمە جەهەنەم. تۆ کتێبە مەسیحیەکان بە چی ئەناسی؟ بە Old Testament، New Testament، عەهد و پەیمانی کۆن، عەهد و پەیمانی جدید. کەواتە تۆ تەنانەت خوایش ئیحترام بە ئەقڵ دائەنێت. تەنانەت ڕێنەسانس لە ئەوروپا یەعنی دووبارە خیاڵکردنەوەی یۆنان بە دانتە دەست پێ ئەکات. دانتە ئەوەڵین کارێک کە ئەیکات ئەمەسە کە ئیختیار ئەگەڕێنێتەوە بۆ ئینسان و لە تەکلیفداری دەری تێ و ئێژێ خوا کە ئینسانی دروست کرد ئیختیاری پێدا کە مەسیرە زندگی خۆی بچێت. تا ئەمە بوێتەوە سوورەتە فەلسەفیەکەی ئیمانوێل کانت لە نەقد عەقڵە مەحزە تا ئەو بەشە ئیلاهیاتیەکەی دەرکا، سیستەمیکی کا، وازحی کا و دەزگاه مەنتقی بەسەری بدابنێت. خانشێ جەدیدێ کە تۆ لە جەهانێ ئەیکەی کە تەخەیولت کردگە، خیاڵت کردگە سەر. تەنانەت مەردم ئێمە کە ئەوەی ئیدعا ئەکا و دەم لە دینداریەدا باوەڕی نییە کە خەلیفەتوڵڵاس، باوەڕی نییە کە کەرامەتی هەس. بۆیە بووگەسە مشتێ ک زۆڵە تێ هەڵدریاگ هەر کە لەو لاوە بێ تێ هەڵەدا، پێیشی وایە ئەگەر تێ هەڵنادا پیای گەورەیەکە. پێیشی وایە حەقیسی بیکوژن چون درۆ ئەکا و نازانێ کەم ئەبزارە ئەحیانەن خوا پێی داگە تا بتوانێت بە مەحدودیەتە مەکانی و زەمانی لە ڕێگەی خەیاڵەوە قاڵە بکا. مەولەوی ئێژێ نەیاراوی خەیاڵ و ساڵ و تۆ بن نە تا بە دووری خەیاڵ تۆ بن. ئینسان شتێکێز بە ناوە خەیاڵ کە ئەتوانێ بێ نەهایەت بفڕێ. من ئەوەنە تۆم خۆش دەکەم و تۆ ئەوەنە گەورەی و ئەم کارە ئەوەنە غەیرە مومکینە. نەیاراوی خەیاڵ و ساڵە تۆ من. من تەنانەت لە خەیاڵە بێ نەهایەتیشا ناتوانم بە وەسڵ تۆ فکر کەمەوە. نە تا بە دووری خەیاڵە تۆ من. بەڵام تەنانەت نایشتوانی تەحەمولە ئەومە بێ کرد ئەم خەیاڵە نەکەم. کەچی غەیرە مومکینە. من کۆی بکەمەوە لە گراکە ئەوەی کە من مەبەستم بوو لەگرا ئاماژەی پێ بکەم ئەوسە کە ئێمە ئەو تەسویرە کە لە دەسەڵات هەسمان، لە قودرەت هەسمان، لە ئاڵوگۆڕکردن هەسمان، لە شەڕ هەسمان، لە سەرکەوتن هەسمان، تەسویرێکی درۆزنانەس. وەسە تۆ هەر بە نەبازڵەیە بوێنی پێت وابێ مارە. وەرە وەسە تۆ مار بوێنی پێت وابێ بە نەبازڵەس. ئێمە پێوانەیەکمان بۆ تەشخیس دروستە ئەوەی چاوە کەللەمان ئەیوێنێت نییە. و بارهایش بیستگمانە ئێژێ چاوە سەر بپووش جیدەی دڵ واکە. ئێمە زاهرەن ئەوەی کە ئەیوێنین بە چاوە سەر موتمەئین نین ئەوەی کە بە چاوە سەر دیدمانە دروستە. بۆیە کۆمەڵێ موقەدەساتیان بۆمان دروست کردگە، کۆمەڵێ گیریان بۆمان دروست کردگە کە لەم ساتە وەختە کە مەوجودین کە ئێمە گەرەکمانە دەوران سازی بکەین و من بە سێ چیرۆک دەسم پێ کرد لە سەرەتاوە گەرەکمە لە دەورە بەعدیا بێمە سەر چیرۆک جەدیدێ کە دەوران دەوران کوردانە. و ئایین کوردان لە شەڕ ئەم تەمەدونە لە ڕۆژهەڵاتە ناوەڕاستا ئەیواتۆ وە سەرزەمینە خۆی جارێکی تر لە ژێرە تەلەلۆ ئەم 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 تەمەدونە ئەم ژیارە ئەگرێتەوە. بەشە دوومە قسەکانم تێمە سەرە ئەوە وەسایەکەم بە وردی لەسەرە ئەوە بدوێم و شەرایتە ئیستە بێژم کەواتە ئەگەڕێمەوە سەرە وەزعیەتە ئەقلیمی مادی دەسەڵاتە دەوڵەتە ئێرانی، ئیسرائیل، ئامریکا، عێراق، تورکیە و وەزعیەتی کوردان و ئێمە چی ئەکەین کە ئەم ئاڵوگۆڕە دروست ئەکەین. دەستان خۆش بێ. ئەتوانن تەشریف بوەن بۆ ئیسراحەت و ماندوو نەبن کاک. کافی و چای و ئەوانە. بەڵێ زۆر سپاس لە لێدوانە بەنرخەکانی ڕێبەری ئاخێزی کوردەواری سەربەخۆ کاک پەیمان حەیدەری دەکەین کە فەرموون تا سەعاتی شەش لە خۆتان پەزیرایی بکەن، سەعات شەش بەشی دووەمی باسەکە درێژە دەبێت. دەستتان خۆش بێت. فەرموو. ژیان.